ڕزگار حەسەن جووتیارێکە و سێ ڕۆژە بەروبوومە کوشتتوکاڵێکی ئەمساڵی هێنەوەتە بازار تاکوو ساغی بکاتەوە بەڵام نیگەرانە لەوەی کە بەرهەمی ناوخۆ لە وەرزی خۆیدا بۆی ساغ نابێتەوە ڕزگار دەڵێت قەیرانی داراییش وای کردووە ئەگەر بەرهەمە ناوخۆیەکانیش ساغ ببنەوە باییمان دووبوونەکەمان نییە هەرزەکان داخراوە زۆر زەرەری لە خەڵکداوە ئەوە توخوا ئەو هەنارەت ئەو هەنارە دوو ڕۆژە لێرە بێ پارە نکات ئیتر شی شتێک پارەکە جوانترین هەنارە جوانترین ڕزق لەم ئەلوایە هیچ شتێک پارە ناکە بەهۆی ئەنجامدانی ڕیفراندۆمەوە سنوورەکان بۆ ماوەیەک داخران بازرگانانی سەوزە و میوەش ئاشکرای دەکەن لەو کاتەدا سنوورەکان داخران و بەروبوومی سەوزە و میوە هاوردە نەدەکرا کابووە هۆی گرانبوونی نرخی بەرهەمەکان و بووە بارگرانیەکی قورسیش بەسەر ژیانی هاوڵاتیانەوە بەڵی ناوخۆمان چیمان هەیە لانیگمان هەیە سێومان هەیە پرتەقاڵمانی چیمان هەیە هیچمان نییە ئەگەن لە دەرەوەبمان نەیە ئەوێ ڕێکخراوە زیندانیشین سەری خەڵککەین ناچ هیچمان بەر ناوخۆ چیمان هەیە دا هەستین سنوور کاریگەری بێ لەسەر بازارەکان لەسەر ئێمە چونگەدا سنوورەکان داخرا شتمان بووە نایە کە شتیش نەهاتە سیرە بێ وشت گرانە بێ ئەواو زەختێکی زۆر لەسەر ئەلۆ هەبووە تەماتە پێشتر تەقیمە هەفتەی پێش و تەماتە بە 1500 نار بۆ لە ئەلوە لەسەکانە و ئەمڕۆ بە 800 نارە بە 1500 دینارە شتێکی تاثیرێکی زۆری هەبووە نەگە لەسەر میوە لەسەر شتی کەشەی بووە لە یەک ڕۆژدا 600 تۆن لە سەوزە و میوە لە وڵاتانی دراوسێوە ئاوردەی پارێزگەی سلێمانی دەکرێت چونکە هێشتا لە ئاستی بوژانەوەدایە و نەگەشتوینەتە ئاستی گەشەکردنەوە بەهۆی ئەوەی حکومەتی هەرێم پلانی نەبووە بەنسبەت داخستنی مەرزەکانەوە کە لەم ماوەی پێشوە بەداخەوە ڕوویدا بە سەبەبی ئەو کاری ڕفراندوم و دەوڵەت دراوسەکانەوە کاریان کرد کە کارێکی باش نەبوو بەڵە کاریگەری خراپی هەبوو لەسەر بازار هاوردی دەرۆ کاتێک دێت کە لە ناوخۆیان نەتوانی بەرهەمی بێنی بێگومان ئێمە تا ئێستا لە ڕووی کشتتوکاڵ و نەتوانین دراوە بگاتە ئەو ئاستەی ئێمە ئێستاش لە ئاستی بژانەوەین واتە نەچوینێتە ئاستی گەشەکردنەوەی توانم بڵێم 600 تەن لە سەوزە و میوە ڕۆژانە دێتە ناو پارێزگای سلێمانیەوە بەداخەوە تا ئێستا ئەو حکومەتی هەرم نەگەشتوێتەوە قەناعەتی کە بزانە کەرتی کشتتوکاڵ چییە سەرباری ساغ نەبوونەوەی بەرهەمەکانیان دەیان کێشەی تر بەرۆکی جووتیارانی هەرێمی کوردستانی گرتووەتەوە هاوردەکردنی ئەو بەروبوومانش کە لە ناوخۆ زۆرە و بە پێچەوانەوە ئەو بەروبوومانەی کە لە ناوخۆکە من هاوردە ناکرێن نرخ و بەهای ئەو بەروبوومە ناوخۆی و خۆماڵی وای لێ کردووە کە بەهای کەم کاتەوە زیاد هەورامی KNN سلێمانی